سلاوتان لبی خون کارانی ولی جو خوش شویش لام با بته باس لکوندیشن دکین که بزنین کوندیشن چیه و چون ده توانین بکاری بینین اما اگر دقت بگرین لجیان روزانه خو من اگر زور بکار دینین اگر کاتی بکار دینین که هشتا حلو مرجا که دیار نیه یعن لوانه کردارک چندین حالتی تداب کوید او کات اگر بکار دین و بپی اگر اکان کاردانوی خو من دست نشان دکن یعنی کاردانوی که من دوید لپروگرامینگ ایش به همان شوه اگر دقت بگرن کاتی یک دانه فایلی ساده نوتپاد دکن و لیرا اما چندین حالت من هی اگر اما دا بگرین ام آیکونه او دای دخات او برنامه که من دا دخات اما یعن گوره دکات و اما یعن چوکی دکات و لیرا تکست اگه بنوسین تکست اگه در دکه هر کام لمانه اگر اکا واتا لپروگرامینگ دا دکریبلین بنارت و اساسی هموش تکان دبسته و بو مرجانه و بو هلو مرجانه که دکریبلین پروگرامینگ یعن بگشتی کمپیتر ولامدانه و کردانوی کردارکانی ایمه هر کاریک هر کلیک لگکین بپی کلیک اکی ایمه و بپی او اگر اکا دروز دبید کردانوی کی دبید ایمه چون دتوانین سود لاگر کام ببینین پیش اوی باسی خودی کندیشن اکان یعن اگر کام بکن پیویسته چند شتیک روم بکن و لیره هر واکه دبینن بورن لیره هر واکه دبینن چند حالت اک منه ام حالتان لبیر کاری شه همانه بو ببیر هنانه و چون لمرچکان اما بکاری دنی و باسی دکم لیره اما گوتو مانه ای بچوکتر لبی اما حالت اک ای بچوکتر لبی ای بچوکتر یان یکسانی بی لم حالتا ای گورتر لبی لم حالتا ای گورتر یان یکسانه ببی ای یکسانه ببی ای نه یکسانه ببی اما هما کانو باولی نینکانه که لبیر کاری همانا اگر بین نمت داتا ایک داخل کن بو نمونه من در مسم ای با بری داتا که پینج بیت اما سیمی کولون بیش گرمن حوت بیت باشم قواته لیرا ای بچوکتر لبی بله پینج بچوکتر لحوت هیا اما انجامکه دبیت تی اما انجامکه پینج بچوکتر یعن یکسانی حوت پینج بچوکتر هیا بلا هم یکسان نیا مادم یک دانه ان دروستا او دبی با دروست پنج گورت لحوته یا نه اما دبی با فالس ورونتوز نوسینکانش لوانه ناحظ ببالم و اشتکرونتر دبی پنج گورت یکسانی حوته یا نه نه گورت را پنج نه گورت را و نه یکسانی حوته بوی امشان دبی با فالس پنج یکسانی حوته یا نه امش دبی با فالس پنج نه یکسانه و حوت بله سیدیکن ام یک ثانیه یک جا بکار هاتو ام داتای دادنی لیره و تا ام داتای وکو گواسنا وکو دانان پینج لنو ایده حال ده گیرد بلا ام لیره دو جار یک ثانیه بکار هاتو لیره ام معنی اوه که لروی برو و لروی داتاو سیر که آیا یک ثانیه یا نه لیرهش همه سرسورمان و یک ثانیه بکار هنو و تا لیره معنی چیه نه یک ثانیه نه یک ثانیه بم شوازش درد شد و تا دتوانیم بکاری بین لجاتی هم همه اسباب رو این باسی اگر کم که اما سه حالت من هیا دتوانیم بلین ایف و تا مرجک دابنین السیش من هیا و السیفش من هیا هر کم لمن سلایدی خوی دا باسی دکین که بون ایف چون کار رکا الس چیا الس ایف چیا و باوردی با هینیش با کودیش سریان دکین اما ایف اک دنوسین و کندیشنک من چیا گریمان دنوسین دو بچوکتر ل پنج دی سیری لگا آیا اگر دو بچوکتر بو ل پنج ام کدانه که لیرا دنوسین جبه جه دکت کدکان دکره یک دیر کد به دکره صد دیر کد به واتا گرینگ اویا ام شتی تیب گین ام کدانه دوائی فیری دبین که چون کدی پیش کوتو بنوسین کدکان زیادی کن گرینگ ام بشه شتگش ساده ایف اک دنوسین بپی او داتایی که داخل من کردوه سری دکا آیا اوشتا راستا حالتکانم پیشتر باز کرد حالتکان که پیشتر بازم کرد او دین
بە پێی حاڵەتەکان سریان دەکەین. ئەگەر دوو بچووکتر بوو لە پێنج ئەو کدانە ئەنجام دەدەن. لێرە نمونەیەکم هێناوەتەوە. ئەگەر تێکس بۆکسێکمان هەبێت، ناو تێکس بۆکسەکان نووسی بێتمان هێلو ئەوە مەسێج بۆکسێکمان پێ نیشان دەدا. ئەگەر جگەل لەمە بێت هیچ شتێکمان پێ نیشان نادا. حاڵەتی گیترمان هەیە ئێڵسی هەیە، واتە هەر ئەو بەشی ئیفە هەیە، بەشی ئێڵسیشمان بۆی زیاد کردووە. لێرە هەسێریکەن لەم حاڵەتی پێشووە، ئەگەر ڕاست بوو هێلو بوو ئەوە چاپ دەکا بۆ نەئیکۆ، بەڵام ئەگەر نەبوو هیچ شتێک ناکات، کەواتە ئەمە خلە لێگامە زۆر پێشکەوتوو نییە، خلل کەنە بەڵام پێشکەوتوو نییە. ئێمە دین باشتری دەکەین، دەڵێن ئەگەر مەرجەکەمان ڕاست بوو وەرە کۆدێکم بۆ ئەنجام دام کۆدای سەرەوە، بەڵام ئەگەر ئەم کۆدە ڕاست نەبوو چی بکات؟ ئەگەر ئەم کۆدە ڕاست نەبوو ئەوە ئێڵسیگی هەیە، واتە ئەگەر دروست بوو ڕاست بوو ئەم حاڵەتە ئەنجام دەدا، جگە لەوە ئەم حاڵەتە ئەنجام دەدا. هەر شتێکی تر جگە لەو هینە بێت، من لێرە دەنووسم ئیف، باشە، ئیف دوو بچووکتر بوو لە پێنج دێ سەیری دەکات. ئێمە داتامان بۆ ناردووە دوو بچووکتر لە پێنج بەپێ داتاکە، بەڵێ دوو بچووکتر لە پێنج، کەواتە ئەمەیان ئەنجام دەدا ئەم کۆدە. بەڵام ئەگەر من بێم بڵێم حەوت بچووکتر لە پێنج، نا، کەواتە ئەم بەشی یەکەمە ڕاست نییە. مادام ڕاست نییە چی دەکات؟ دێت دوای ئێڵسەکە هەر کۆدێکمان هەبێ ئەوە ئەنجام دەدات. دووبارە یەکەمەوە، بەشی ئیف ئەگەر ڕاست بوو ئەو کۆدە، ئەگەر ڕاست نەبوو هەر شتێکی تر بوو واتە فۆڵس بوو دێت ڕاستەوخۆ بەشی دووم ئەنجام دەدا. بەشێکی ترمان هەیە، ئەمە نمونەی ئەوەی سەرەوە بە ئەمیش سەیکەین، گوتومانە ئەگەر هێلۆ بوو وەرە ئەم شتەمان بۆ چاپ بکە. ئێمە ئەگەر هێلۆ چاپ داخل نەکەین لە تێکس بۆکسەکە، هەر شتێکی تر جگە لە هێلۆ بێت ئەوە ئەمە نیشاندە. بۆنە من نووسم های لە تێکس بۆکسەکە، کە تێکس بۆکسەکەم هەیە، بنووسم های. دێ سەیری دەکات، دەڵێ ئایا تێکس بۆکسەکە نووسینەکەی بەرامبەر بە هێلۆە؟ نا، من بەرامبەر بە هایم کردووە. مادام هاییە ئەم بەشە ئەنجام نادایی تر کاری بێرە نییە، دێت ئەم بەشە ئەنجام دەدا. هەر شتێکە لە ئێڵسەکەدا هات. حاڵەتی گیترمان هەیە ئێلس ئیف، بەشی ئیفەکە لەسەرەوە سیرمان کرد، مەرجێکمان هەیە، باشە، بە پێوە مەرجە کردارێک ئەنجام دەدا ئەگەر مەرجەکە ڕاست بوو. ێ باشە، ئەگەر پێویستکات چەندین مەرج بە دوای یەکە، لەوانەیە من چەندین مەرجم هەبێت، بڵێ مەگەر دەرەجەکەی ئەوەندە بوو، بڵێ باشە، ئەگەر ئەوەندە بوو بڵێ زۆر باشە، نایابە ئەو حاڵەتانە کە بینیتانە. ئەگەر وابێت ئێمە تەنها یەک مەرجمان هەبوو پێشتر، بەڵام لە ڕێگەی ئێلس ئیفەوە دەکرێت چەندین مەرج بە دوای یەکا بێنین، واتە مەبەستم ئەوەی چەندین جار ئێلس ئیفەکە بەکاربێنین. بە بەکارهێنانی ئێلس ئیفەکان بە دوای یەکا چەندین مەرج چاودێری دەکەین. دێ لێرە سەیری دەکا، ئەگەر مەرج بەشی یەکەم ڕاست بوو تەواوە ئەم کۆدە ئەنجام دەدات. ئەگەر ڕاست نەبوو دێتە ئێلس ئیف، سەیری دەکا، دەڵێ ئایا مەرجەکە ڕاستە لێرە ئەو کۆندیشنەی کە دامانناوە؟ ئەگەر ڕاست بوو ئەنجامی دەدا. ئەگەر نە ئیفی یەکەم نە ئێلس ئیفەکان، ئیسا یەک دانەمان هەبێ یان چەندین دانەمان هەبێ فەرقی نییە، ئەگەر هیچیان ڕاست نەبوو ئەو کاتە دێت ئێلس ئەنجام دەدات. کەواتە بەشی مەرجەکانمان هەیە، بەشی مەرجەکانمان هەیە، هەر کام لەمان ڕاست بێ ئەو بلۆکە کۆدە، ئەو بابڵین وەجبە کۆدە ئەنجام دەدات. ئەگەر هیچیان نەبوو ئەوە ئێلسەکان ئەنجام دەدات، ئێلسەکە ئەنجام دەدات. لێرەش نمونەکەمان هێناوەتەوە، گوتومە ئەگەر تێکس بۆکسەکەمان هێلۆ بوو بنووسێ ئیکۆڵ، شتێک بنووسێت. دێ سەیری دەکا، من نووسیمە سڵاو، باشە، من لە تێکس بۆکسە نووسیمە سڵاو. ئایا تێکس بۆکسە من بەرامبەر هێلوە؟ نا، بەرامبەر سڵاوە، کەواتە ئەم شتە ئەنجام نادات، کاری پێ نییە. دێتە خوارەوە ئێلس ئیف، ئایا لە تێکس بۆکسەکە نووسراو وۆرد واتە دنیا؟ نا، نووسراوە سڵاو، کەواتە ئەمەش ئەنجام نادا. دەکرێت چەندین ئێلس ئیفمان هەبێت؟ هەموویان سەیر دەکا، ئەگەر ڕاست بوو تەواو، ئەگەر نا ئەوە دێت چی دەکات؟ ئێلسەکە ئەنجام دەدات. ئەم حاڵەتە لەکوێ هەمانە؟ سەیرکەن کاتێک دینە فەیسبووک، با نمونەکەی پێتان بڵێم، کاتێک دینە فەیسبووک تێکس بۆکسێکمان هەیە بۆ ئیمێل و پاسوەرد، ئەمە من ئیمێل و پاسوەردەکەم دەنووسم، دێت سەیر دەکا ئیفێکی نووسیوە، ئیف ئەو ئیمێڵە یان ئەو تەلەفونە لە داتابەیسی فەیسبووکدا بوونی هەبوو، ئەمە ئیفی یەکەم، و پاسوەردەکەشی ڕاست بوو ئەو کاتە لۆگین دەکات.
اگر راست نبیت وات LC هیا ها چی دکا ایرور کم پیدات غلطه دگری دلایتو شته کد غلط کردوا بدیاری کرایش له فیسبوک پیمان نه لبو چی وای که اگر کس یک هاکر دیت لوانه ایمیل که راست بیان تلفون که راست بی پیمان نه تو پاسورد کد غلطه بو چی بو یک ترکیز نه خاطر سر پاسورد بس پاسورد هول بلا پاسورد کم بده وزه تو بو یا لرا هر وقت بین لمن نمونه فیسبوکیش سودی ل ایف ورگتو یک دانه بوکس من هیا تکس بوکس که ایمیل یان بابلین تلفون که من داخل دکین لگل پاسورد دلی اگر او تکست که داخل کراو ل تکس بوکس که بونی ها بوله داتا بیس و پاسورد کهش راست بو برو لپره او کسی پی نشان دکا ایمیل که داخل کرواتا ایمیل لرا شتکی سرکه و بین از سر بشی کدکن بزنین نمونه که ساده تن بود جبه جب کن من دوگمه دینم اما دوگمه کلیک دکم تکس بوکس اک دینم دکتری هرم تکس بوکس حالی بجرم کنترول سی کنترول وی بمشه و سری کن لیبلی کش بینم لیره نمونه که ساده تان بوده نما که برچاو تان کوتو تا استا لیره دنوسین انتر یور پاسورد و تا پاسورد که داخل که کپی کیتر لما حال دگرم re-enter your password واتا دوباره سلنوی داخلی کوا بینید تانه که که تک بونه دمانه یوزنم پاسورد بگوری یعنی پاسورد بگوری دو جردوی پاسورد من لیده کد بو چی لپاسورد لبوکسی پاسورد ها لبوکسی پاسورد اگر سیری کن پاسورد که بخال درده چید باشه من لف ویندوز داگیری من یعنی لفی